سلو جماعتی خوشویز بخیر بینه و پارتی کتر لیاری به حالی جی تی ای پنج نظرم بو آوائی بودم خوشویزتان بخیر بینه و ویدیوی که ترو پارتی کتر لیاری به حالی جی تی ای که اگر تروری به حالی عجیبی به حالی کتر من پیه باشه جماعتی خوشویز به زحمت دو ثانیه برو نخواره دست بینیم با لایکه اکا ولی که نور نسته رو جماعت چون که زور زور عوکاری کنال اکد و یارمتیم نیشه اگر لسات ویدیو رو جانه کن بردامو اینجا زمعتی خوش شوید زاری پیشو مطارقه من کری و ایشی باشیش من تیه اگر و پاری باش من پیه اکر استا هنی مشینی که تریور ماو که استا جاری غربت من با اینکان و با سینیکان که هنیش بزنسکه تریور بکرن استا رو نو برای سینیکان زنی نانه بزنسکه بکرن یعنی اخیر اخیر جار که هاتن این بو او بو که حجومه که کرای اصر من خصومانه نو مجمیده که بایی که نکوشرن دنه از همه کنم زهره بیانه بیکرم برازی عجیبه بابروین طبیعی سیاره به حلو گلاکی تریور هیچ با مهمیه دعم کم هیچ چونکه بقید دو دبابه هزیه برو یلا یلا بابروین دلم تقیب زنگ کی جی دی ای ششه بابزن 2023 با ابه بید شدی دیوه پیر بوین پیر اه چاینی سکن ابه لم هینه ابل لم باره از اری پیشش بینیم من ببرای ناوا What's up? You sure as shit are one dumb ignorant white trash hillbilly اما بارتن در رکه یا رفیق تریورا او تاو چاینی سکن نای چنگا یا الله بابرای در و بسی مرزا کم کن و دیاره بدلی انا کبرا سر خوشه اما باکی دولا منم نم کبرا مترجمه گیری خواره بده سیا الله من استکم الله و سلمان دوما که رخ را و کم توانی زخ تحمل که و سلمان دوما سلمان دوما که رخ را و کم دست بر کری کی هینا چون بلای جسی قیا الله مبی رگ امانی رگی که امانی رگی که ببینیم اما چی الله الله دم داخل و زمان نه نبیکرن الله باوکیم کرا بزنسی که گوره تیری اوید الله من درگ و سلاح وشد بکوازی نو بحساب الله من جانی منه الله کو تلوتی من آلبوم همیشه اخوانی گوره بومی حسم کردوه درگ دیلاری نه دولتی بوم و بازرگانی سلاح وشد بوم الله من دعالی برد نکم و دیاره نه نه طبعا منیش بم نامه زاری پیشواتن خسمونه مجمیده و الله من رو راستم لگل تو یا اول دل مایه وقت من توش الله من دل بون نکم الله لکه کی ایش کی الله من ما فهم نیا کبلم واب زنی واب زنی که یعنی لگل کی ایش کم برو لعای بریم آه پاو کیت الله لگل اونیل برادرز ایش کم برای کنی اونیل Those fucking O'Neill brothers are here, little birdie telling me that they have a bit of a problem since one of them's gonna have to be surgically removed from the skull of the other. Fuck you guys! Fuck them! Allah! زور سپاس با پیشگیری تن اوات زنه بابروین زن چی اگه چه رفر برره برره من بس تیگش یلا یلا تلفون او اونیل الا تریور هم بزنس هم الا او هیمن بو الله بزنس اگر حزق اقصی لگل اکین ور امال لوین اح برا چن زورن باو که گیان الله او نوانا لسر بردی خبرسان بنوسا الله چون که ما بسی لو زور زوری نو هم نوی بود الله او نوانا لسر خبرسان بنوسا چون که جمارکت انا بید وای کم لگل تان طاب حسابی کن او انا تو ریت ریور باو که گیان باو روین برو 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 واقعشتین زنین چیه به زنین چیه به زماعت بس باش اوی که باسی کر گیان اوی که باسی کر هین بو تقریبی هشنو نفر بون ادهی
زين اما كوان حلينيه اما يا واب زعما يا سنايبر بيان كوجي زعما عاد واب زعما يا سنايبر براكان كوجي ادي اجينا بويتي يا را خويتي يا سنايبر بيان كوجي عشان زورن ادي زور زورن سريكا چەند زۆرن جەماعەت ئەڵەم لەگەڵ ترێڤەر قسەم کرد ئەو یە بۆ من ئەڵێ ئاگاتان لە مختەبەرەکە بێت بووی پارێزەوە هەڵا بڕێن سینیەکان ببینین ئەڵێ مهینەکەیان خراپ بکە ئەوان ئەڕن سینیەکانێنن ئەوان هێنن ئەڕن سینیەکانێنن ئێما بێ پێشەوی کە ئەوان بێنە شوێنەکە کیاوە بێن بەبای خواهافیز کوان ئەوانی کە لەسەر ئەوان کەسە بینن زەمادێوە ئەبێ پێشەوی ئەوان بێنەوە ئێمە لە ناویان بەری هەلا بۆ کێ چاوەکەم چۆنی ئاخ یەکێک ماوەستەکەم تاو با بڕین لابەکە کاول بکەین بڕین مختەبەرەکەی ئەم تەقێنینەوە یڵا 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 ئەی بابە هاتم بۆ من هاتم بۆ من هاتم بۆ من هاتم بۆ من چەند زۆرن ئەمانە وەرە بەبای زیڕایان کردو ئەزانم من ئەزانم ترێڤەرە ئەوە لە کێوە تەقاکە وەرە بابا ئەمەیان لە پشتی ئامەوەیە نەمرد ئەوە مرد ئەوەی کەشیاناتە ئەمبەر بڕین ئێرە ئەوە چانێ وەرەملە شتیلاحێکی زۆر بەقوەتم پێ نییە هەر سنایپەکەیە سنایپەکە مەبەسم لە شتێکی قازیفە و شت بوو ئەوەی سەرەوە ترێڤەر ئەوەیان بەری ناکێ من نزیکمەوە ئەڵێ هەموومانە کوژێ ئەدەی ئەوەیەکی کەیان ئەوە دوان زۆر زۆر ئەمەیەکی کە ئەوە ئەوی کەیان ئەمانێتە لێرەیە زیڕایان کردووە بڕۆ بەرە بابە لال چییەکەی باسی چییەکەی لاسۆ ئەوە وایەن ناوێ بڕۆمە ژوورەوە بەس ئەمێ نزیکمەوە ئای برا باوکەی گیان باوکەی جەمعادەوانە نەماوەن ئەمە ئاوەیە جاری پێش و کوشتنی ئاوەرە ئاوەتانێ ئەمە ئەو بجاری پێش و کوشتنی کە فەرکە زۆر زۆرن کاگە جێیش یەک بە یەک نەفەر ئامە ئاوە چا یەک نەفەرمەوە یەک نەفەرماوە جەماعەت یەک نەفەرماوە کۆرە لاچۆ یەک نەفەر یەک دانەتان ماوەرە بەمرە بابە تەواوە جەماعەت تەواوە جەماعەتەوە دا دۆزیمەوە ئەوەتە کۆرە لا بابە کۆرە دەبەمرە ئەوە چانێ وازە مەبێ ئاوە بتەقەینەوە غەڵەت نەکردێ ئۆکێ تەواوە ئەگەی ئەوە چانێ بڕژە بیسو تێنە ترێڤەر بیسو تێنە بەنزینی پیاکە و بی زوو تێنە ترێڤەر بەنزینی پیاکە ئەوە تانێ بەنزینی پیاکە و بی برژێنە بڕۆین ئێستا جا سینیەکانیان ناوایانێ مختەبەرەکەیان ببینن تەبیعی ئەبێ بە خەڵوز
موزیکەکە زۆر خۆشە. هەر هەموو تایفەکەی کوش. برو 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 زۆر خۆشە موزیکەکەی. ئاوەتانە. اینجا. بابا پیستۆڵێکی بچکۆلە. یەک فیشەک بنێم بۆ. برو بسوته برو هر همه بسوته را برو بسوته اول روی اگر اگر حتی مختبره که هن بوم هر همه سوته هن واو سرگو برو حالا دور که رو مزرعه که برو چونکه ایسا من یعنی او سیف من کرد تواو تواو مشنی تواو مشنی سیف بون او چی بو بابا او تزانه سبرایم بو مشنگی تریور کانه تی یالا او برایم بلی را ابی را بو که که بو دیارانو زوری زعاجه مهمه ماتورکی چی دیناو تریور قاچی کشکاو تاو بره بره کور سیاری سریع ایچی وشتی چی آمان حیاتن حیات بره آبرای خو بری کن یالا آها آوات سانه گشتی مشنی تریور بزنین چیه قبلی مایکلی دوزی به تو سی که زیر رای کرد تریور از زیر رای کرد حالا تنان حالا برا خوش نشد تو یعنی دیاری حالا حالا ما بی دوز ما حالا حالا ما بی دوز ما حالا برا ایرا حالا برا ایرا لیو نه حالا برا لیو نه شقیه خواهد زور گناه حویده الا خوبه تلیو نه الا باب زم تو شده مایکلم با دوزی تو الا دو مایکل تاولی لس انجلس جی یکی که انشتا و سه ساله و ایوی تریشیان لروزه الا با مامستایز روزه کم تو ها با لگل و مایکل این اقصب که مایکل روزه بس بایی که تاکید بم لیو تیری تلفن اکم پولیس الا مایکل دی سنت هم دوزی و تو الا همان تمنیه و دوم نالیه الا نایو جنکی امن دایا الا تو زیر تو نخبه زیرکی عبقریت الا میرن جاری گیتر بخ جاری گیتر اوشتانی که پیویش تایم میزنم ابی پیم بلای نک پیم بلای آرین با لو سانتوس با تریفر الا من وید آرین الا من نم الا تو اینی مدیری بزنسی تریفری الا اوشتاگان منظم که تو خواه باید زور گونه حالا با ایسکریم آوستی با چی بروین الا ببروین بو هین الا پیش ای که بروین ای ببروین بو اویا باشه سهره بدزین او ما تو را کمان اتوانی سرکه ویت ویت نایت نیتی نه اتوانه بید او سه ما تو را اینیم او سهره من نایتی به زحمت هر ایشه که بسیطی بشکولی ساده ای دی بیر اک بیر رواک نیه اگر سهره که نایی به من هی خوش نبی ورا ورا بزنم نو سریم بره یلا ضروریم ورا وید سرکا وافیز سیهین اکه باران اکه زنین الو شانه ایشی چیه الله چند جوانه هاتیم بایر از جامعه افزایی موضوع چیه و تی پیش او ابه بریم بایر ابه بریم او
پلاستیکی الله جماعت به بمب لره دانیم بمب باشه بم شرم تخینو بس من زابرین بالا سانتوس با منم کوجم بیا به کپ مم زنه بیا به کپ مم زنه به برمی برای بیا کوجین کسی که لیره تاریکی هاور بمب یک چخین به میا بمب یک چخین به میا امانا لا اوه او هنا او ار في اما يك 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 حرسك لبيا لازم بيكو جينا والله زورن يكو دوانين او تتا هاد قساكا كشتم حرسك لينيا بمبا كان حازر كين براین براین یالا چیه که کرد برو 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 بیا همه اون شرب تکینو ما الله بیم ویدیو رسم انتقال داد باو که گیا سمع علی که یکی این لیره ای تازه از عاجه او کشتم اما شیان اگه من لب نم بینم چون که یک عشیرتم اگه ولی حرسیک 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 کورا عملا ترافر چیه که؟ آده دوانه نمجارش با میلی بین ما میلی هنوات باوکه یان دوانی چی؟ سیان آده ام جوته بزن بیکو توانم پیکم او این رای کرد دای اواتا اواتا پیان زانین آره والا پیان زانین قیناکا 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 اوانی نما امه یکی کیان امه یکی کیان خیره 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 امه زو بیتخین ما شوینا که سیان ما مهم نیا اوات زانه توزه دور که امارم یا تخین ما نجات آه اوات زه دبرو کولم کرد طواوا زور زور باشو ابه براینو من حتم بولم باو پی گنزو بیم کشت سیانه ایز نیا لاشو لاشو ابه براما بولای وید وید حتم کور راکه وید حتم بو من ارم با لوس سانتوس تریبر را با لوس سانتوس لوس سانتوس براین وید که که براین برای ماما الله الله ببرین ارین با لوس سانتوس لوس سانتوس هاتی الله باش روی تو زگیم لحین بو تقامنی وشد بو وید زور از زور ارام مرتاحه برین جمع تریور تو ریا که مایکل پینو توزیلی و کشان لبین اصلا ایتر ببزن برا برا چیا سایتر اما ارین لوس سانتوس و چون بلای هین به و مایکل ایف زنی چون که دیستگی کردو ها که منو زور تو رای بزنم و بزنم تریور ابوه پری لمایکل رو کرده بلا مایکل خوی کردو با بندو و پری تریوری نه و ستکم و ابو بزنم جمع اصر کن چیم دوزی و هم سر سری عبینن رو برو منو زور منو زور خواهن آه آها تواو سمع دم سهر سريعا زين شون كبراسي زور خوابو يلا دس خوش سركو ويت سركو ويت سركو اوات ثاني وش خود اللهم تقي زور خوابو روي برر برر جمع عاد اولو سانتوس يلا وو اوام زاني بازالا خوب حزا كدو بازالا كشين روي تخواه اقصي فورتي كردم يلا بابرين الله کواتا مایکل الله ام لیرم انسانی مردو زینو بیتا ها الله ده ساله الله من خفتم بخواردی یعنی تعظیم بودانه تو مانا تاتم مردو بوی تو بنزکترین هارم بوی الله بزانه هنگا بزانه اسا که تو بو
بۆ بەردرگا دەدەی هاوڕێم بۆ شوقەیەک بۆ ماڵی شوقەکەی ئەم کوڕا شوقەی پورزاوا مزاوشتی ئەم کابرایەکە لەگەڵ مانێ ئەم کوڕا وەیت بڕۆ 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 ماوەستە ماوەستە بابا ماوەستە ئەوە چەقەی ناکە هیچنی ئا مهمە بەڕێکی دابەستی سەما بەسەرەکە چیم لەو سەیارە کردو بەسەریەوەکە هەروە بە قتو قتو ها قتوی بیپسی بشێت ئەی قوپێنی وای لە هاتووە ئالێرە بەدەست ڕاسا بڕێ نایارە نی ئەولا سەر سەیارە زیلا دەزەمان یڵا ڕێنکە یخێن ئەولا وتی شوقەی ئامۆزا پرزاوشتەکەم لێرە زانکێ نای فلۆیدا فلۆید هەلە بەرە سەرەوە ترێڤەر با بڕێن سەرێ ترێڤەر هات بۆ مایکل ترێڤەر هات بۆ مایکل حاڵم بە حاڵی مایکل نەبێ ئەڵێ منم ئەڵێ وت تۆ کێ ئەڵێ ئەوە کەزنتم ئامۆزا پرزاوشتەکەم ئەڵێ من شوقەی کەپڵەکەمە ئەگەر کەپڵەکەم ئەڵێ کەپڵەکەم ئەگەر بزانێ کە میوانم هەیە ئەم کوژێت کابرا زۆر زەلیە ئەها ئەڵێ ئەمە وەکو سیف هاوس بەکارێنین چۆن بڵێ وەکو خانوویەکی ئەمن کە جارە لێرە بمێنینەوە وەتشێڤەر میشن پاست خۆشەویستان هاتینە شاری لۆس سانتۆس و حاڵم بە حاڵی مایکل نەبێ چونکە ترێڤەر هاتووە بۆی و بزانیت میشنەکانی کە چیە بێت چونکە میشنێکی ئەمەم بۆ کراوەتەوە کە احتیبارنی مایکل بێ لە پارتەکانی داهاتوو ئینشاءڵڵا لەسەری بەردەوام بین و هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بوو و بەزەحمەت لایکی ڤیدیۆکە بکەن چونکە زۆر زۆر هاوکاریەکە و لایکە و ئەگەر سەبسکرایبشتان نەکردو سەبسکرایب بکەن و لەخوای گەورە و میهرەبان داواکارم کە هەمیشە باش و تەندروست و سەلامەت بن تا ڤیدیۆیەکی کە خواتان لەگەڵ